لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین. لە تەوەری دووەمدا ئاماژە بە منداڵ دەکەین، چۆنیەتی مامەڵەکردنی منداڵان بە پێی تەمەنی خۆی، پێویستە چی بکرێت کە منداڵێک هاوشێوەی تەمەنی خۆی هەروە قۆناغە جیاوازەکانی خۆی مامەڵە بکات. بۆ مەبەستەوە گفتوگۆی زیاتر بە میوانداری کاک زانست دانا کۆمەڵناس. بەخێربێی کاک زانست. زۆر سوپاس. ئەمێت سەرەتا باس لەوە بکەم منداڵ چۆن بتوانێت بەپێی قۆناغە جیاوازەکانی خۆی تەمەنی منداڵێتی خۆی بژیت؟ سڵاو لە بەڕێزت و لە بینەرانی خۆشەویست. سپاس. ئەڵبەتە شتێکی سروشتییە هەموو ینی ئەو کاتەیە گەر هەموو شتێک بەپێی ڕیزبەندی ئەو ڕیزبەندەی کە خوا یان سروشت یان هەر ینی بۆی دیاری کراوە بەو شێوەیە نەڕوا بۆ ئێمە گرفتە ینی نەوەک لە کێشە دروستە بێ نەوەک لە خەلە دروستە بێ بۆیە ئەگەر لە وەرزی هاوین کە قەرارە لە دوای بەهار بێ ئەگەر لە پێش بەهار بێ یان لەگەڵ بەهارا بێ ئەو ساڵە ساڵێکی ناتەندروستە ئەگەر زستان ئێستا بەیانی بێتە زستان پێش ئەوەی پایز بێ ئەو کاتە خەلەل دروست دەبێت یعنی هەر شتێک قەرارە لە کاتی خۆیان بێت و لە کاتی خۆیان بژی و لە کاتی خۆیان بڕوا و لە کاتی خۆیان زیندەگی بکە ئەو قۆناغی کە مناڵێکی تایە گرنگە لە قۆناغی مناڵی بژی و بە بیرکردنەوەی مناڵانە بژی، ئەگەر فەڕزەن دامانا مناڵێک هەتا بە بیرکردنەوەی گەورانە بژی کە ئێمە زۆر جار گەورەیی بە پەسەند دەزانین هێشتا مناڵن نەقسێکی هەیە لە تەمەنیا نەقسێکی هەیە لە ڕابردووە کە مناڵێتی نەیتوانی پڕی بکاتەوە لەبەرەوە گرنگە مناڵەکانمان تەشجیع نەکەین بۆی کە ژیانێکی جیاواز بژین ژیانی مناڵی پەسەندی ئەوە نەدەین مناڵەکانمان ئەو کاتە مناڵێکی زیرەکە مناڵێکی عاقڵ مناڵێکی پاڵەوانە مناڵێکی گوێڕایەڵە وەڵا وەکو 20 ساڵێک وەکو 25 ساڵێک وەکو 6 ساڵێک ڕەفتار کە لە ڕاستی ئەمە گرفتە هەروەک چۆن هاتنی زستان ڕاستەخۆ لە دوای هاوین گرفتە ئەبێ پایز تێپەڕێت جا زستان بێ بە هەمان شێوەش بۆ مناڵیش بە پێی مەراحیلی تەمەن ئەگەر لەو مەراحلانە نەژی بێگومان گرفتە و لە کەسایەتی چا ڕەنگ نایەتەوە. بەڵێ کەواتە ئەو سیستەمە پێویستە چۆن بکرێت ئەو منداڵە بە پێی تەمەنە جیاوازیەکانی هەروەها لێرەدا دایک و باوک چۆن دەور ببینن لەم ڕۆڵەدا؟ وەڵا بەداخەوە هەندێ جار دایک و باوک نەک دەورێکی خراپ بینن دەور نابینن دەورێکی خراپ بینن بۆی کە پێیان وایە ئازایەتی و جوامێریە مناڵەکان پێش ئەوی مناڵی بکات بچێتە گەورەیەوە بچێتە گەنجیەوە بچێتە پیریەوە یعنی لە کۆمەڵگای ئێمە ئەو کولتورە هەیە زۆر پەسەند دەگە مناڵێک تۆزە گەورانە ڕفتارکە کچێک ئەڵێن زۆر ئەڵی سەرە ژنە یان کوڕێک ئەڵێن ئەڵێن سەر ئەڵی سەرە پیاوە یعنی نەوعێکمە پەسەند دێدەن بۆی کە ها کە نەما ئەمە باشە کە تۆ مناڵ وەکو مناڵ نەژی وەکو گەورێک بژی لە ڕاستە ئەم مناڵە گرفتی بۆ دروست ئەبێ جگە لە هاوڕێکانی ئێمە قرارە قرارە ئەمانە تێپەڕین و دواجار لە گەورەیە ئەم مناڵە بیرەکاتەوە کە ئەم فەراغێکی هەیە لەم ینی فەراغێک هەیە لەو فئە عومریانی کە تێپەڕاندووە لەو سەفەری کە کردوێتی شوێنێک هەیە باڵین ئەو لە نقطەی یەکەوە چۆوە نقطەی پێنج بیرەکاتەوە لە نقطەی یەکەوە بۆ نقطەی پێنج شوێنەکەی پیای ڕۆشتۆ بەڵام نەیبینیوە ها یان لە ئێکسەوە بۆ زێت لە ئەوە تو زێت هەستەکە شتێکێک کە نەبینی ئەوش مەرحەلەی عمریە بۆیە دایک باوکی ئێمە زۆر جار بۆی کە پێی وایە مناڵەکەی بە سەیری فیلمی گەورانە بکە گۆرانی گەورانە بڵێتەوە ڕفتاری گەورانە بکە جلوبەرگی گەورانە لەبەرکە ینی هەموو بەم بابەتانە بڕوام وایە نەوعێک ئازاری مناڵەکان ئەدەن. بەڵێ کەواتە هەر لەسەر ئەو جل و پۆشاکەی کە دایک و باوکان ئەیانوو منداڵەکانیان بیپۆشن خۆیان قەراری لەسەر ئەدەن لە هەمان کاتدا ئەیانەوێت منداڵەکانیان لاسایکردنەوەی وەکو خۆیان بێت و کۆپی خۆیان بێت ئایا ئەم کۆپی منداڵان هاوشێوەی دایک و باوکان و خستنە قاڵبی منداڵان لە هەمان قاڵبی دایک و باوکدا ئاساییە؟ لە ڕاستیا جارێک هەرگیز نابێ وا بیرکەینەوە کە وەک ئێمە نەتوانین ئەوانی کە دروستکەین ئەوان تر لە قاڵب دەین پێمان وابێ ئێمە ئێمە ئەبێ چوارچێوەی مناڵەکانمان دیاریکەین هەموو شتێکی یعنی ڕێگەی کە پەیکەرتاشێک لە وێنەیەکی ڕاستەقینە چە پەیکەرە دروستەکە ئەمەش پێمان وابێ لە خۆمان ئەبێ ڕێک مناڵەکەمان دروستکەین ئەمە تاوانێکە بەرامبەر مناڵەکانمان ئەیانکەین هەر ئەوەی کە لە خێزانی ئێمەیە دایک ئەوێ مناڵەکەی وەکو خۆی دەرچێ باوک ئەیوە خۆی دەرچێ خاڵ ئەیوە ببێتە خا وەک خۆی مام ئەیوە بێتە خۆی مامۆستا بێتە ببێتە وەکو خۆی دەرچێ حیزب ئەیوە بێتە خۆی بەڕاستی مناڵە سەرگەردانەکەین ئێمە لە واقع ئێمە تەنها بە زەمینی بۆ فەراهەم کەین ئەم مناڵە بێتە خۆی نەک ببێتە ئێمە یعنی نە ئەبێ کۆپی دایک بێ نە بێ کۆپی باوک بێ نە کۆپی خاڵ بێ نە کۆپی مام بێ نە کۆپی دراوسێ بێ نە کۆپی. سوقرات بێ نە کۆپی ئەنیشتاین بێ نە کۆپی سەڵاحەدین بێ نە کۆپی جەنابت بێ کۆپی کەس نابێ بێ کۆپی خۆی بێ ئەو نوسخەیەکی جیاوازە لە ئێمە ئەبێ خۆی بێ بەداخەوە لە پەروەردەی ئێمە زۆر جار ڕێک ئەمانەوێ ئەم مرۆڤە بکەین بە کۆپی خۆمان ئەمە تاوانێکە بەرامبەر ئەم مناڵێکی نامانە بێتە خۆی کە لە کاتێکا ئەو بۆیە دروست بوو بێتە خۆی خاڵێکی تریش ئەگەر قەرارە ببێتە خۆمان ببێتە دایک ببێتە باوک بۆ بەڕاستی ئەمەندە perfect ین تا عەینەن ئێمە بێ و بەڕاستی ئایا ئەو زمانی ئەو بۆی دروست بووە لە زمانی ئێمە جیاواز نییە یعنی هەر ئەم شتانی من ئەمڕۆ ئەیزانە بمێ مناڵەکانیشم مناڵەکانیشم وەکو من بیزانن ئایا ئەو مناڵە کەم و کورتی نایەنێ بێگومان کەم و کورتی یەنێ یعنی تەنها ئایا دنیا بینی من بۆ دنیا بمەوێ مناڵەکانم هەمان دنیا بینی منیان هەبێ مناڵە چی دەرەچن لەبەرئەوە ئەمە بەڕاستی تاوانێک کە دایک و باوکی کا ئەبێ ئەم مناڵە هەمیشە ئێمە ئەوەی لەسەر پەروەردەیە پەروەردە لە قاڵبدان نییە لە کولتوری ئێمە حتا لە سیستەمی پەروەردەی ئێمە هەست دەکەم پەروەردە بۆ تۆی کە تۆ بێ لەم چوارچێوەیە بژی لەم چوارچێوەیە ڕەفتارکەی نا پەروەردە ئەوەی تۆ زەمینەیەک فەرشێکی بۆ ڕاخەی با بۆ خۆی لەسەر ئەو فەرشە بازی بکات ڕۆڵی خۆی ببینێ لەسەر ئەم مەسرەحە نەک پێی بڵێ تۆ ئەو ڕۆڵەکە تۆ تۆ ئەو ببینێ لە کاتێکا لە دایک و باوکەوە لە سیستەمی خوێندنی ئێمە و لە هەموو شتانی تریش ئێمە چوارچێوەیەکمان سنووقێکمان دروست کردوین ئەو سنووقەی تۆیە من بەرای پەروەردەوە تۆ بچی لە سنووقە دانیشە تەواو سەرەکەی بنێرە و تەواو نا پەروەردە ڕاخستنی فەرچەکە فەرامکردنی زمینەیەک کە ئەم مناڵە نەخش ببینێ ڕۆڵ ببینێ ئەو کاتە ئێمە توانین پێ بڵێین پەروەردەکردن وەگەر نا ئەوەی کە ئێمە بۆی دیارەکەین چی بکا و چی نەکا و ئاوا بکا ئەمە بەڕاستی بڕوام وایە تاوانێکە بەرامبەر مناڵەکە. کەواتە کاک زانست دانانی ئەم سنوورە بۆ منداڵ تا چەند کاریگەر و لێکەوتەی لەسەر ئەو منداڵە دەبێت گەر بێت و لەو تەمەنەشا نەتوانێت reaction ی بەرامبەر هەنێ شت هەبێت لە تەمەنەکانی تردا تا چەند لێکەوتەکانی بەسەر ئەو منداڵە دەرەکەوێت هەروەها لەسەر ڕەفتاری منداڵەکەش؟ سەرگە خاتوون، بەشێ لەو گرفتانەی کە ئێمە لە گەورەیی بینین نەخشی مناڵیە مناڵیە، لە مناڵی ڕێ نەدراوە کەسە قسە بکا، پێی وابووە بێ کە قسە بکات دایک و باوک قسەی بۆ بکەن، دایک و باوک بۆی هەڵبژێرن، دایک و باوک خزمەتی کەن، دایک و باوک جلی بۆ بشۆن، دایک و باوک یانی دایک و باوک دایک و باوک هەموو شتێکی بۆ هەڵبژێرن. بۆیە کە گەورە بێتە بە کائینێکی سەربەخۆ یانی ئەبێتە چێتە سەر 18 ساڵ و خۆی ناتوانێ لە ئینتیخاباتا بزانە کێ هەڵبژێرێ. سەیرەکا بزانە کۆمەڵگا تەقلیدی کێ ئەکاتەوە. هاش و هوشی جەماوەر بەدوا کێوەیە دایک و باوکی بەدوا کێوەن باپیری دەنگی بە کێیاوە ها نەکەر ئەوە ئەچێتە ژیانی خێزانیەوە پێی وایە کە چۆن دایکی نازی ئەمێ کێشا بێ ژنەکەشی نازیان بکێشێ پێی وایە چۆن دایکی نازی ئەمێ کێشا کچەکە پێی وایە کوڕەکە بێ وەکو ئەم ئەو ئیشانی دایکی بۆ یەکرد کە ئەبوو قەرار بوو خۆی بیکا هەرشە ئەم بوویکە یعنی گەورە بۆ چێتە خەسخانە ڕەنگە لە من تۆ گەورەتر بێ دکتۆرەکەی بڵێ چیتە هەر بەڕاستی من من ئەم حاڵەتانم بینیوە کوڕ کچێ مناڵی هەبووە چۆتە لای دکتۆرەکە توتی نازانم بڵێم چی یعنی نەخۆش بوو تۆ بیرکەرەوە نەخۆش بوو بۆ وڵات تا ئێستا کە من چوم بۆ خەسخان هەر لەگەڵ دایکمان چوم دایکم قسەی بۆ کردوم ئێ لێگەڕێ مناڵە خۆی نەخۆشە ئەم کچە ئەم کوڕە ئەم گەنجە خۆی نەخۆشە لەگەڵ یا بچۆ ئیهتیمامی پێ بە ئیهمالی مەکە بەڵام با قسە بکە بڵێ کوێ مێشێ تۆ مەبە بڕیاری ئەو یانی ئەچێ ژیانی هاوسەرگیری پێگەێنێ لە بری کچەکەیان کوڕەکە خۆی قسە بکات دایک و باو قسەی بۆکە یعنی خۆی مەبەستمەوەی پێ نەگەیشتو لەوەی کە لە مناڵیەوە ڕانەهاتوو لەسەروی کاینێک کە خۆی بێ هەمیشە پێی وایە بێ کە قسەی کە پرسیارێکی لێکەن ئاوا سەیرەکە بزانە چی چی هەیە جوای باتەوە بۆی ئەمە ئەم نەخشانە ئەم ئەمانە ئێمە لە مناڵیەوە بەڕاستی لەسەریان کاتە دەکرێت دروستەکەین. منداڵ لەو گۆشەگیریە دەربهێندرێت و خەسڵەتە تایبەتەکانی خۆی پێ پێ ببەخشرێت بەپێی قۆناغە جیاوازەکان؟ بێگومان ئەبێ وای لێ بکرێ و ڕەنگە لە گرفتێکە لە گرفتەکانی مناڵی ئەمڕۆ ئەوەیە کە لەم لە مەرحەلەی مناڵی ناژین من زۆر مناڵە بینیم و بەرکەوتم لەگەڵیانا هەیە خەیاڵەکانی خەیاڵی مناڵی نییە خەیاڵی مناڵ نییە ئەو دنیا بەریئە نییە کە ئێمە من و تۆ بیری لێکەین وڵین بەڕاستی مناڵی خۆش بوو بەڕاستی مناڵی بەرائەتە بەراست ئەزانی بەرائەتی مناڵ ئەوەیە کە مرۆڤ تەماعی نییە مرۆڤ هەڵپەی نییە من و تۆ کە ئێستا ئای خۆتکان بە مناڵی لەبەر چی لەبەر کاتە من و تۆ بیرمان ناکردەوە فڵان کەس منافسمانە بیرمان ناکردەوە بەیانی بێ چی بکەین دوو بەیانی بە چیمان هەبێ کاتۆ ژینگە هەر خۆی هۆکار نییە؟ تەماع و یعنی ئەو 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 هەڵپێمان نەبوو هەڵپە تێگەی مناڵی ئێستا بەداخەوە بەشە لەو مناڵی کە بینم یعنی مناڵێک قرار لی پرسی بڵی حەزەکەی چیت هەبێ بڵێ حەزەکەم پاسکیلێکم هەبێ من زۆر مناڵە بینم بەڵام حەزەکەی چیت هەبێ ئەڵێ حەزم لە بوگاتیە حەزم لە فیراریە حەزم لە ڕۆز ڕایزە حەزم لە یعنی ئەمانە خەونی مناڵی نین تەسەور کە ڕەنگە ئەو خێزانە بەرزەی کە ئێستا قسە گوێیان لێم نەکەم قسە گەرمەوە. مناڵێک سێ پێم وایە سێ بنەڕەتیە سێ بۆ چواری بنەڕەتیە وتی تا چواری بەیانی نەخەوتوم لەگەڵ بەڕێزێکی تر لێمان پرسی بۆ نەخەوتوی وتی وازمان وازم لێ بێنن بیرم لە هیواتەکانمە کردەوە لەگەڵ ئەو برادری تر ویستمان وا بکەین بزانین هیواتەکان شتێکە ڕەنگە بتوانین بۆی جێبەجێکەین لە ڕاستە زۆر ئیلحاحمان لێ کرانی وردە وردە ئەدی هیواتەکانە چێتمانە ساڵە پاسکیل لەگەڵیندەوە لە دی خۆمانەکی 50 کۆکەینەوە بەیانی چین پاسکیلەکە بێن بە دەرگاکەی وەڵای حەزمە کرد بوگاتیم هەبێ حەزمە کرد فیراریم هەبێ بوگاتی بە 200 دەفتەرێ یعنی مناڵێکی چواری بنەڕەتی ناوێ ناوێ خیاڵی 200 دەفتەر کاتەوە ناوێ خیاڵی بوگاتی کاتەوە بەڕاستی ئێمە ئەو تاوانە بەرامبەر مناڵەکانمان ئەکەین مناڵەکانمان ڕێک من چۆن ئێستا هەڵپە و تەماعی دنیامە ڕەنگە خۆم کۆنترۆڵ کردبێ یان خۆشم کۆنترۆڵ نەکردبێ مناڵەکانیشمان وا لێ کردو بۆ مناڵی و چێژ لە مناڵی خۆی نابینێ ئەزانی جوانی مناڵی لەوەیە بوو کە ئێمە بە بەرد یاریمانە کرد خ بەرد بەهای نییە وانە بۆ بەردە چێژمانە بینی هەڵما خۆمانە کرد بۆ کەلای کە لە تەشوشەیەک و خڕکراوە و لوسکراوە هەڵماتێمانە کرد ئەو بۆ ئێمە ئەوە حوبی ینی هەستمانەکە شتێکمانێ هەڵماتەکانی منە شتێکی ینی بەهایی مادی نییە بەردێک و هەڵماتێک چاوێک و هەڵماتێک هەیەی نیەتی بەڵام چونکە پێماوا شتی ژیانی مە بچووکە لەگەڵ ئەو هەڵماتە بچووکە تاو یەکانگی دەبین خەت خەتێنمانە کرد بە دەباشیر و پارچەیەک گەز ئەمان کێشا و ئیتر ئەوە زەمینەی یاریکردنی ئێمە بوو. کەواتە پێت وا نییە ئەم سنووردارکردنی یارییە لە ئێستادا لە منداڵان بە تایبەت دایک و باوکان ڕێگە نادەن منداڵەکانیان تێکەڵ بە هاوڕێکانیان ببێت یاخود ئەو یاریانەی کە لە کۆندا دەکرا منداڵان ئێستا لێی بێبەشن تابلێتێکیان ئەدرێتە دەست ئەمە کاریگەری بەسەر ئەو منداڵەشەوە نییە؟ جوانە قسەکانم تەواو کەم و مەسەری جەنابیشت. بەڵێ. مناڵ قەرارە بەم شتە سادانە و چێژ ببینێ. مناڵ قەرارە بەم سەیرانە شەڕە سەرینکە یعنی دایکانی بەڕێز ئەمەم لێ وەرگرن وەکو شتێکی ئاسایی مناڵ قەرارە بە دۆشەکەی ماڵەوە خانوو بۆ خۆی دروستکە بە سەینەکان خانوو بۆ خۆی دروستکە چێژ لەو شتە بچووکانە بینێ بەداخ و خەریکی مناڵە دروستەکەین چێژ لەم شتانە نابینێ مناڵەکە حەزەکە کە پێڵی چی تێ حەزەکەم ئەڵێ ڤێلایەکی 2000 مەتریم هەبێ ئیخر ئەمە کە گەورە بێ بە 20 هەزاریش نەجاتی نابێ وردە وردە ئێمە یەکەم جار لە بەردێکەوە ئێستا تەماعی گەورەمان هەیە ئەو لە بوگاتی و لە ڤێلایەکی 2000 مەتری و خەیاڵەکانی بێتە چی ئەمە دایک و باوک بەشێکی بە دروستەکە دایک و باوک بڕوام وایە لەو کاتۆ تاوانبارە کە پێی وایە بە مناڵەکەی گوێ لە گۆرانێکی گەورە بگرێ من زۆر بەڕاستی نیگەرانم لەوەی مناڵەکە بینم ماکێکی مناڵان چێتە بەردەمێڵە گۆرانێکم بۆ بڵێ ئەڵێ بۆی دڵم لەو بەندانە گۆرانێکی بۆڵێ کە ئی زەلامی پێگەشتووە گۆرانێکە بۆ ئەڵێ کە ئی تەمەنی خۆی نییە ئەو وشانە وشەی خۆی نین لەگەڵ ڕوحیەتی مناڵێک ناگرێتەوە زانی من زۆر لەوە بێتاقەتم قەرارە مناڵێک کە مایک کەچێتە بەردەمی دایک و باوک سەقافەتی دایک و باوکەوە بێ کە فێری کردبێ گۆرانی بەرخەکەم سپی سۆڵی بۆ بڵێ ئەو گۆرانەی تر کە نازانم با لە خەوان تەمەڵە و ئیتر هەموو ئەو بابەتانەی تر کە لە مناڵی ئێمە چێژمان لێ بینی نەک لە بەروی مناڵی ئێمە بوو لە بەروی کە زمانی مناڵیە گۆرانی مناڵیە نی ناگونجێ مناڵێکی پێنج ساڵان چوار ساڵان شەش ساڵان گۆرانی بڵێ کە گۆرانی ئەو نییە کەواتە ئەم لە ژینگەیەکا ژی کە ژینگەی خۆی نییە جلوبەرگی خۆی نییە بیرکردنەوە ئی خۆی نییە ئەبێ ژینگە و جلوبەرگی مناڵانە بژی ئا فەرموودایە دایک و باوک ئێمە لە باتی ڕێی بدەین بچێ ئەم یاریانە بکە لەگەڵ هاوڕێکانی ئەچین تابلێتێکی دەینێ ئا ئێمە بووینەتە شکڵگەرا ئەزانی زۆر سەیرە ژوورە میوانێک دەفتەرێکی تا سەرف کەی ساڵی زەلامێک بێ تەنها حتا خۆ قەرزاکەی لەسەروی کە پەردەکەی وابێ و لەزگەکەی وابێ و قەرەفەکەی وابێ و فەرشەکەی وابێ ئەگەر ساڵی دوو جار میوانە بێ بۆی بڵێن ماشەڵا ژووری میوانەکەی جوانە یعنی ئەم شکڵگەرایە عەیبە بێ وازی لێ بێنین بەڕاستی ئەم چینە سەر پلێتی ڕاستەقینەی خۆمان ئەم پلێتە تەزویرانە دابڕنین ئەگەر قەرارە تۆ لەبەر جلوبەرگەکەم لەبەر ماڵەکەم لەبەر خانووەکەم لەبەر سیارەکەم لەبەر هەموو ئەوانەی تر مەرحەبا مەکەی مەرحەبا مەکە یعنی ئەو خۆشەویستانی من مەرحەبا نەکەم ئەگەر پێیان وایە لەبەر مەرحەبا مەکەن نەیکەن سەردان مەکەن خزماتێکم دۆست خۆشەویستیم لەگەڵاکەن نەیکەن باشە سێکە خاتون ئێمە لەبەروی کە ماڵەکەمان تێک نەچێت دایکانی بەڕێز بە تایبەتی و باوکانیش بۆی حسابەکەی تێک نەچێت کاشتە ماڵەوە گوێی ئیخبارەکەی مناڵەکەی نەڵێ بابە ئەم میکاتە سەری ئیخبارەکە و تابلێتی مۆبایلەکەی خۆیان تەنها کوڕم یاری پێ بکە کچم یاری پێ بکە باشە دایکەش بۆی سەرینەکان یاری پێ نەکا بڵێ شەڕە سەرینی پێ کردووە و کرێتی بە خان و ئەوانە خواخوای تابلێتێکی باتێ وەکو مریشکی مەسڵەحە لە شتێکا دانیشە مناڵی عاقڵ لە کۆم لە ئێستای کۆمەڵگای کوردیا منم پرسیار دایک و باوکم ئەکەم ئەڵێم مناڵەکەمان عاقڵە یان عاقڵ نیە ئەڵێم عاقڵ یانی چی ئەڵێ وەڵا دانیشێ لەسەر هینەکە خوا ناگرێ حەچی ئیشەکان بکەم هەڵناسێ ئەمە نەزەری عەقڵە عاقڵە. یان مناڵەکەم عاقڵانە بۆ عاقڵ نیە ئەڵێ وەڵا شەڕە شەقەکە بەرز و نزمیەکە سواری قەرەفەکانە بێ نازانم چیەکە ئەڵێم یانی ناعەقڵی ئەڵێ بەڵێ ناعەقڵی یانی عاقڵ بوون لای ئێمە کە بیتە مرشی مەسلەحە ئەوەی کە تۆ خەریکی ڤیدیۆیەک بی لە یوتیوب بە ئارەزوی خۆت ئەمەش ببینی ئەمەش ببینی ئەمە تاوانێکە دایک و باوک لە کۆمەڵگای ئێمە ئەیکا بەرام مناڵەکانی بەڕاستی پێت بڵێم هەموو شتێک ینی ڕاستە ئێمە گرفتی مادیمان هەیە و ڕاستە ئەزمەیەکی مادیمان هەیە و پێشتریشەمان بوو لە ڕاستیا ئەو هەڵپە هەڵپەی ئێمە یەکجار لە پێناو ئەوە نیە کە مادیمان نییە یعنی ئەو ناتوانین بژین لە پێناو ئەوەیە هەڵپەکەمان زیاتر لەوەی کە هەیە یعنی قەرارە گەر تۆ مناڵێک ئەهێنیتە دنیاوە مەسئولی لەو مناڵە لە پەروەردەکردنی لە لە هەموو لە هەموو شتێکی مناڵ بەخێوکردن جیا لە مناڵ پەروەردەکردن ئێمە مناڵ بەخێوەکەی نانێ دەینێ بەڵام مناڵ پەروەردە ناکەین مەعریفەی نادەینێ پەروەردەی نادەینێ ئەخلاقی نادەینێ، یاری نادەینێ، زانستی نادەینێ، ڕەفتاری کۆمەڵاتی نادەینێ، کە ئەمای نادەینێ کەواتە ئێمە پەروەردەمان نەکردووە، ئێمە بەخێومان کردووە، هەر ئەوەی کە بزنێک ئەیکا، مەڕ ئەیکا، هەر ئەوەی کە یانی لەگەڵ حورمەتمان گوێ درێژێک ئەیکا. کەواتە بۆیە بەو ئاستە قسەم کرد بۆی کە بزانم ئێمە لە چ لە چ لە چ زەمینێکا ژیانەکەین. بەڵێ گەر وەکو بەشیش قسە بکەین بەشێک لە دایک و باوکان منداڵەکانیان لە تەمەنێکی کەمدا بۆ منە کارێک ئەکات یان هەڵسوکەوت و منداڵێتی خۆی ئەنوێنێ دایک و باوکەکە لێی توڕە ئەبێت ئەمەش وا ئەکات گرێ لە منداڵەکەدا دروست بێت تا تەمەنەکانی دواتر چی بکرێت هەم متمانە و باوەڕ بەخۆبوون لەو منداڵە دروست بێت بەشێک باس لەوە دەکەن کە منداڵێک لە منداڵیەوە چۆن بەرهەم هێندرا یاخود گەشەی کرد کاریگەری بەسەریەوە بە تەمەنەکانی تریشەوە کەواتە لێرە باوەڕبوون و متمانە بەخۆبوون چۆن خۆی ئەبینێتەوە؟ بێگومان بۆ موتڵەقی فرۆید نا کە پێی وابێ هەموو شتێک لە مناڵی سابت بووە بەڵام بە دڵنیاییەوە مناڵی نەخشی گەورەی هەیە لەسەر ژیانی ئێمە یعنی ئەکرێ ئەو بەڕێزانی دڵەڕاوکێیان هەیە زۆر جار دڵەڕاوکێکەی مناڵییە شەرمیانەیە مناڵییە فۆبیاکی کۆمەڵایەتیان هەیە ناتوان تێکەڵاو بن مناڵییە یعنی زۆر بابەتی تر ئەمە نەخشی هەیە لەسەر لەسەر کینی ئێمە ئەزانی دایک و باوک گەر فێری کرد ڕێز لە بۆچی و مناڵەکەی بگرێ ڕێز لە بۆچی مناڵەکەەوە نییە کە بۆی کە بزانی شتی سادەیە یعنی من قساکەم تۆش قساکەم مناڵەکەمان لەوێ دێ قساکە قرارە بزانین ئەمیش ئەڵێ چی ئەزانی قرارێ ماچین یاری بۆ مناڵەکەمان نەکڕی ئەمە ئەمە گرفتێکە ئەو حەزی لەوەیە تۆ چۆی بۆ کڕی ئەڵی نا ئەمە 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 هەرزانە عیبە بۆ بکڕم ئەو حەزی لەوەیە ئەمە ئەمە شتێک نییە بڵیز ئەو ئێمە ئێمە بۆی هەڵبژێرین حەزی لە جلوبەرگێکە ئێ تۆی بۆ بکڕە نەوەڵا ڕەنگی سوور جوان نیە من ئەزانم ڕەنگی سوور لە دەموچاوی نایە بابە وازی لێ بێنەوە ڕەنگی سوور تا چێژ ببینێ ئاخر لە مناڵی ڕەنگی سوور لەبەر نەکا دوایی کە چوو 70 ساڵ ڕەنگی سوور لەبەر ئەکا جا ئەو کاتە کۆمەڵگاش توانجی لێدا کە بەڕای منەوە تەبیعی هەموو ڕەنگە لە هەموو تەمەنەکە بەڵام ئەو کاتە تووشی ڕەنگە لە هەرزەکاریش لە پیریا تووشی مڕایقەی دوانی پیری ئەبێ لە پیریا هەبێتەوە هەرزەکار بۆ تۆ لەبەر نەتێژ لە هەرزەکاریە ئەم ڕفتارە نەبنوێنێ ها نەتێژ لە مناڵی ئەم ڕفتارە بنوێنێ ئەمە ڕێزگرتنی مناڵەکە ئەمە ڕێزگرتنی مناڵەکەی کاتێک کە کارێکەکە یعنی ئیهتیمامی بێ بزانی فعلا وایە یعنی کاتی بیتێ ئەوە ئەوە دروستکردنی متمانە بەخۆبوون لە مناڵە کاتێک کارێکەکەی لە ماڵەوە موبەردەکە و چاکەیتەوە بۆی کە پێی وابێت تۆ پێی خۆش بێ لەگەڵ توایە بڵی پلایسەکەم بۆ بێنە نەک پێ دوابی وڵا ئەمە خۆشەویستی مناڵە هەموو شتێکی تۆ حاضر کەی لەبەردەمیان داینێ با بزانێت موبەردە چییە با بزانە پلایس چییە با بزانێ یانی ئەم ئەم شتانە وای بکە کە هەست شانازی بە خۆی کا بۆی کاتوانێ و ئەم کارە نەبکە مەچۆ موبەردەکەی پێڵ بکە سەر سەربانەکە بەس پێی بڵێ پلایسەکەم بۆ بێنە بۆی کە پێی وابێت لەگەڵ توایە توانێ فەخر کات نەک پێی وابێ یعنی ئەم ئەم باب ئەم بابەتانە شتی سادەن بەڵام لە ڕاستیا لە پەروەردەی مناڵان نەخش و جێپەنجەی زۆریان هەیە ئێمە هەموومان یادگاریمانە لەگەڵ ئەو شتە سادە لەگەڵ باوکمان لەگەڵ دایکمان کردوومانە نەک ئەو شتانەی کە بە حازری بۆیان هێناوین هەمیشە مرۆڤ چێژ لەو شتانە ئەبینێ ئێستا لە ڕاستیا تۆ چێژ لەو سەرکەوتنانە نابینی کە بە سوتفا چیتە ناوی چێژ لەو سەرکەوتنانە نابینی کە خۆت خەریکی چنینی بووی چونکە فەرموو. کاک زانست کەواتە لێرەدا باست لەوە کرد کە یارمەتیدانی منداڵ بەرامبەر بە دایک و باوکیان گەر بێت و منداڵێک هاوکاری دایک و باوکی بکات تا چەند گرینگە لێرەدا سوپاس خۆی ببینێتەوە بۆ منە پاداشت بکرێت لەوەی کە یارمەتی داوە لە هەمان کاتدا فێری لێبوردن بکرێت، کە لێبوردن بە جۆرێک تێبگەیەندرێت کە ئەمە کارێک و پیشەیەکی تازە نییە لەناو خێزانەکەی، بەڵکو پیشەیەکە لەناو خێزانەکە لە سەرەتاوەدا بوونی هەبووە. دروستە باسی ئەومان کرد لە سەرەتاوە مناڵ چۆن مناڵی بژی مناڵ ئەوە مناڵی ئەژی دووبارەیە کەمەوە قەدیمەکانی ئێمە نەنکان و دایکانی ئێمە کە بەشێکیان نەخوێنەوار بوون باشتر لە ئێمە پەروەردەیان نەکرد من بینیمە و شایدی ئەوم کە دایکانی ئێمە نەنکانی ئێمە گەورەکانی ئێمە کاتێک کە نانیانە کرد لەگەڵ خۆیانە شتێکی بچووکیان مناڵەکان دانا بۆ گەر بنەتە شتێکیش بێ تۆزە هەویریانیانە هەویریانایە بۆی کە خۆی پێوە مەشغوڵ کە نەیەک وەرە تۆ گەورەی نان لەگەڵا بکە بکەوێتە پەرەمێز و تەنورەکەوە ئەمە ئەوەیە کە زوڵمی لەکەی بەڵام بۆی کە هەست کاتوانە شتێ بکە بۆی کە عەقڵ و ئاوازی لەگەڵی ساز بێ ئەهات بە هەویرە بچووکەکە شتی بچوک بچوک مارمارۆکی نک و ناز ئەم بابەتانیان دروست کرد ئەوان لە ئێمە ژیرتر بوون ئێمە پێمان وایە و کاتی دایک خەریکی کارکردنێکە لە ماڵەوە دایک پێی وایە نابێ مناڵەکە بێ ئەویش دەست با لە شتێکەوە پێی وایە بێ و هیچ دانیشێ لە بەردمی تەلەڤزیۆنەکە وەکو بتێک هەر سەیری شاشە بکا بۆیە ئێمە خەریکین کۆمەڵگایەکی بە شاشە بوو تاکێکی بە شاشە بوومان دەست ئەکەوێ ها ئەمە ئێمەی بەم شێوەیە یعنی چی ئەبێت دایکێک ئەگەر بێ شانازی مناڵەکەی شانازی بە خۆی بکە مناڵەکەی هەستی یارمەتیدانی بۆ دروست مناڵەکەی فێری کارکردن بێت فێری بکات کە لەگەڵ خۆیان کارێکە بە شێوازی بە شێوازێکی بچووکتر کوبە ئەکا قیچێکە با تۆزی هەویرە خەسار بێ بیە دەستی بە ئەوش وای لێ بکات لە تەنیشتەوە ئەمە نەگەوەی کە پێی وابێ لە حەوت ژووری تر سجنی کا و تەلەفزیۆنی بۆ ئاخر سەوت باتێ و ئیتر سەیری نازانم فڵان کەناڵ و فیسار کەناڵ کە فەرمووت لە پاش لە پاداشتی کارەکانیان سوپاس بکرێت سوپاس گرنگە سوپاس گرنگە بۆ من بۆ تۆ بۆ گەورە بۆ بچووک بەڵام سوپاس ئەبێ لە قەدەر کارەکە بێ یەعنی واش لە خەڵک نەکەین واش لە مناڵەکانمان نەکەین بۆ شتێکی بچووک سوپاسێکی گەورە گەورەکەین ئاخر دوای شتێکی گەورە گەورە کرد چی لێ بکەین یعنی بۆیە قەزەی پاداشت و سزا هەندێک جار ئێمە فێرە بین مناڵەکانمان فێری بەرتیلدانەکەین ئێمە لەبەروی کە ئەم کارە بکە ئەوەت بۆ ئەەکەم ئێوە بەرتیلە ئێ دوای ئیشەکەی بۆ ناکەی ئەویش نایکە ئەڵی کوڕم سەیەکە و کە 5هزار تێمە ئەم بەرتیلت دایە بەیانی سەعەکەی کردو 5هزاری نایتێ سەعی ناکە دوو بەیانی کارەکە ناکات حتا سوپاسکردنیش کە لە جێی خۆی کە پاداشتێکە پاداشتێکی مەعنەویە ئەبێ بە قەدەر کارەکە بێ یانی شتێکی زۆر بچوکی کردو ئەمنە گەوری نەکەی دوای گەر شتێکی گەورەتری کەی هەرچی بۆ بکەی هێشتا هەر تێر نەبێتەوە چونکە گرفتێک هەیە جاری وایە کەسێک کارێکی کردووە چاوەڕێی کە سوپاسێکی زۆر زۆر بکرێت کاتێک تۆ بەقەت لە بەروی فێرکراوە زیاتر لە کارەکە ستایش بکرێت کاتێک تۆ بەقەت کارەکە سوپاس و ستایشەکەی ئەو هەست بە تاقەتێکە هەست بە کەمی هەست بە شکانەکە لەبەرئەوە بێ سوپاسی مناڵەکانمان بکەین فێری لێبوردنیان بکەین فێری لێبوردن بۆ نابێ ئادی کوڕم بڵێ لێبوون زلێکی لێ بڵێ داوای لێبوردن نەکەم نە پێش ئەو کاتی تۆ بینی کارێکت کرد داوای لێبوردنی کرد ئەویش خۆی فێرە بێ مناڵەکان بە ئامۆژگاری فێر نابن ئەزانی وەڵام من زۆر نەسیحەتی مناڵەکەم ئەکەم تا ئێمە هەموو شەوێ نیو سەعات دایانە نێ بەڵێ حەکاتی بۆ کە نیو سەعات نیو سەعات گوێ لە مامۆستاکەی ناگرێت گوێ لە ئەفلام کارتۆن ناگرێت نیو سەعات گوێ لەم نەگرێت کوڕم ئاقڵ بۆ کوڕم دانیشە و کچم جوان بۆ کچم خۆ بگۆڕە ئەمە ئەمە قین نییە مناڵەکان یان بە یاریکردن فێرە بن یان بە ڕۆڵبینی فێرە بن یان بۆی کە شتێک لە من و تۆ بینێتەوە من جگەراکەشم بڵێم وەڵا کوڕەکەم نەسیحەتی کوڕەکەم ئەکەم کوڕم ئەمڕۆ جگەرە مەکەش جگەرە شتێکی خراپە ئەی من نابینێ ئەی من نابینێ بە چاو بە بۆن بە دەست خەریکم لەبەرەوە ئامۆژگاری مناڵەکانمان ئەبیان بە ڕۆڵبینین بێ یان بە بەشداریکردن بێ یان بە یاریکردن بێ من بابەتان ئەتوانین ئامۆژگاریان کەین نەک بەوەی کە حەقایەتیان بۆ بکەین. بەڵێ زۆر سوپاس بۆ کاک زانست دانا کۆمەڵناس سوپاس بۆی کە لە تۆری دووەم لەگەڵ ئێمەدا بەشدار بووی بۆ سوپاس زانیارەکانیشت. بۆ ئێوە.